جی دەستپێکا دەمساڵە هاوینیڤە و بەر بێداویبوونە هەیڤا ڕەمەزانێ ژیانە وڵاتیان لە پارێزگا حەسەکێ زەحمەت دەبە بەتایبەت دووارێ خزمەتگوزاریەدا لەگەڵ ڕۆژێن درێژ و پەلەیەن گەرمەیەن بلند وڵاتیان پارێزگا حەسەکێ نێزی 17 دەمژمێران ڕۆژی دەگرن تەڤی نەبوونە ئەلیکتریکێ و ئامارێن هینکردنە ماڵان بەشێک ژ وڵاتیان یەن گۆڕە و شەوانیە ئابوری باشە مۆتۆرێن ئەلیکتریکێ بکارتینن لێ هەژمارە مەزن ژ وڵاتیان ڕەو شەوانیە ئابوری لاوازە و ڕۆژی ئاخوا لەگەڵ پلەیەن گەرمەیەن بلند دەرباز دەکەن هەن وڵاتیان دیارکردن گۆ دەڤێ هەیڤا ڕەمەزانێدا ڕەو شەوان پر خراپە و ئەو ئەلیکتریکێ دڕۆژێدا ژبلی دوو دەمژمێران نابینن و ئەو ڕۆژی ئاخوا دگەرمێدا دبهرینن لەسەر نەبوونە ئەلیکتریکێ و قوتکردناوی هەنجێدەران ڕاگەهاندن گۆ ئەلیکتریک دەستی ڕێژیمە ئەسەدەیە و ئەو دەدە دەڤەڕان و لەسەر هەند دەڤەڕان ژی قوت دەکا هەمان ژێدەڕان تەکەسکردن گۆ ڕێژیمە سووریێ ئەلیکتریکێ دەدە تاخێن پارێزگەها حەلەبی یەن گۆ دەدە ماداویدا کەتن بن کۆنترۆڵە ئارتێش ئاوەندا و دیارکرد گۆ ژبەر ڤێیەکی ئەلیکتریک ژێ سەر باژار و باژارۆکێن پارێزگا حەسەکێ تێبرین هەیڤا ڕۆژیێ بەداوی دەبە و هین گەلێک وڵاتیان ڕۆژاڤای کوردستانێ لەسەر ئاڤا گەرم دەفترن ئەڤ پرسەگرێک یەک ژێپرسەگرێکێن وڵاتیان ڕۆژاڤای کوردستانەیە وڵاتی لەسەر بوهابوونە نرخی ئالاوێن ژیانێ ژی دەرگرانن و ئانها جەژنە ڕەمەزانێ نزیک دەبە و گەلێک وڵاتیان ڕۆژاڤا تەمەنی ڕۆژەکە خۆش بوان ڕەچنەیە دا بزارۆکێن خۆرە ڕۆژەکە جەژنێ بە کەیف و خۆشی دەرباز بکەن I'm ready to... Yeah.